ئافرەتەکە نوسەیبەی کچی کەعبە، بیستووتانە و مەعروفە بە ئوم عەممارە. ئەم ئافرەتە یەکێ بوو لەو 72 کەسەی هاتن بەیعەتی عەقەبەی کوبڕایان بە رسول اللە دا صلی اللە علیە وسلم لەگەڵ ئەنسارەکانا. دوو ئافرەت و 70 پیاو بوون، نوسەیبە یەکیان بوو لەو دوو ئافرەتە. باشە جا تەماشاکەن نوسەیبە لەگەڵ ئافرەتێکی ترا هاتووە بەیعەتەیە، سەیری باسی ئەو چەند بە گەورەی ماوەتەوە، ئافرەتەکەی ترەوە نە باسی نییە، لەبەرئەوەی مەوقیفی هەبوو. مەوقیف تۆ ئەسەلمێنێ کە چیت. ئەم ئافرەتە هەر جەنگێ ڕووی ئەدا لەگەڵ کافرانە لە دوا ئەوەی بەیعەتی بە رسول اللە دابوو صلی اللە علیه وسلم ڕاستەوخۆ لە پشتی سوپاوە لەگەڵیان دەرەچوو بۆ تیمارکردنی بریندارەکانی جەنگ. لە جەنگی ئوحوددا لەگەڵ رسول اللە بێ صلی اللە علیه وسلم بۆ تیمارکردن خۆی باسی ئەکا بۆمان ئەفەرمێ کە جەنگ گەرم بوو و مسوڵمانان پاشەکشەیان کرد، ئەفەرمێ تەماشام کرد کەس بە دەوری رسول اللە وە نییە صلی اللە علیە وسلم بەرگری لێکا، خۆی بە تەنیا بە شەڕ هاتووە لەگەڵ لەشکرێک لە قوڕەیش. ئەفەرمێ یەکەم کەس بووم گەشتمە بەردەمی دیفاعم لێکرد. ئیبن قوموئە کابرایەکی کافر و موشریکە شمشێرێک داهێنێتەوە بۆ رسول اللە صلی اللە علیە وسلم، ئافرەتە خۆی دادە بەری، شمشێرەکە بەر شانی ئەکەوێ، برینەکەی زۆر قوڵ ئەبێ. ئاواش لە جەنگ بەردەوام ئەبێ، ئەفەرمێ زۆر زۆر شمشێرم دایەوە لە ئیبن قوموئە خۆم، ئەفەرمێ بەس دوو درعی بەستبوو کاریگەریەکی وای لەسەر بەجێ نەهێڵا، بەڵام دوورم خستەوە لە رسول اللە صلی اللە علیە وسلم. سیانزە دانە برینی پێوە ئەبێ، ناژوەستێ لە شەڕ، سیانزە تەعنە هی شمشێر پێوەیە بێ، ئەلەویایە لەبەردەم رسول اللە صلی اللە علیە وسلم ناوەستێ لە شەڕ. عەجایب بەزانی چیە لەویایە ناڵێ ئەمە رسولی اللە اللە جل جلاله توانێ سەریخە خۆی ها و ناڵێ بۆ جبریل نایە سەریخە، بۆ ئەو نایە ڕزگاریکا، بۆ من شانم دووکەت بێ بۆ ئەو وا ناڵێ. شەڕەکە رسول اللە سەرەخا بۆ ئەزانێ چ فەضلێکی تیایە، ئەزانێ چ جوامێریەکە، ئەزانێ چ گەورەییەکە. خۆی بە تەنیا زیاتر لە سیانزە کەس لە رسول اللە دوورەخاتەوە پیاو، تاوەکو سەحابەکانی تر ئەگەنەوە بە رسول اللە صلی اللە علیە وسلم. یەکەم کەسیش یەتە پاڵیەوە دیفاع ئەکا لەگەڵ رسول اللە لەگەڵ رسول اللە صلی اللە علیە وسلم مێردەکەیەتی، ئەنجا کوڕەکەیەتی. هەموویان دێن ئەو عایلەیە ئەبن بە درع بۆ رسول اللە صلی اللە علیە وسلم، هەمووشیان بریندارە بن تا حەدی بە هیلاک چوون. ئەم ئافرەتە کە تەواوە بێ شەڕ برینەکانی پەکی خستووە، ئەڵێن شەڕ تەواو بوو، ئەی بیستێ بەهۆش خۆیایەتەوە ئەڵێ رسول اللە صلی اللە علیه وسلم وەزعی چۆنە؟ نە هەواڵی باوک بپرسێ، نە هی برا پرسێ، نە هی مێردە پرسێ، هەمووی لە شەڕەکەیە. ئەڵێ رسول اللە صلی اللە علیه وسلم چۆنە، چی کرد؟ ئەڵێن سەلامەتە، ئەڵێ الحمدللە. ئەفەرمێ الحمدللە کل المصائب بعدک جلل، ئەفەرمێ هەرچی موسیبەتە تووشم بووبێ لە دوای سەلامەتی تۆ هەمووی ئەڕوا تێ ئەپەڕێ، هیچی کارم تێ ناکا بەس سەلامەتی تۆ ئەی رسول اللە صلی اللە علیه وسلم. ئافرەتێک ئەوە مەوقیفیەتی، یەک مەوقیفیم باس کردووە هەر ئەوەیە. ئەم ئافرەتە کوڕێکی ئەبێ ناوی حەبیبە بێ، رسول اللە صلی اللە علیه وسلم ئەینێرێ بۆ لای موسەیلەمەی کەذاب بە نامەیەک کە لە نامەکەیا داوای لێکا واز لەوە بێنێ کە ئیدیعای ئەوە بکا کراوە بە پێغەمبەر لەگەڵ رسول اللە صلی اللە علیه وسلم. لەوێ ها کوڕی ئەم ئافرەتە چۆنە، چۆن پەروەردە کراوە، موسەیلەمە ئەیگرێ نامەکە ئەدڕێنێ و فڕێدا، ئەڵێ بیهێنن بۆم بەستنەوە و بۆم بوەستێنن بە خەشەبەیەکەوە، ئاوا بە دارێکەوە بیبەستنەوە کامل هەموو لەشی بۆم بوەستێنن. ئەفەرمێ شایەتی ئەدەی لا اله الا اللە؟ حەبیب ئەڵێ بەڵێ اشهد ان لا اله الا اللە. ئەڵێ شایەتی ئەدەی محمد رسول اللە؟ حەبیب ئەڵێ بەڵێ شایەتی ئەدەم محمد رسول اللە. ئەڵێ ئەی شاهیدی ئەدەی مسەیلەمە شەریک رسول اللە؟ مسەیلەمەی کەذاب شەریکی رسول اللە صلی اللە علیه وسلم شایەتی ئەوە ئەدەی؟ ئەڵێ نابیستم. فەرمێ نابیستم. فەرمێ مەتڕەقەیەکم بۆ بێنن، چەکوش یاخود تەورێ یاخود تەشوویەک. فەرمێ دای لە پەنجەکانی بڕیەوە، لێی دووبارە کردەوە، شایەتی ئەدەی لا اله الا اللە؟ فەرمووی بەڵێ، اشهد ان لا اله الا اللە. شایەتی ئەدەی محمد رسول اللە؟ بەڵێ، اشهد ان محمد رسول اللە. شایەتی ئەدەی مسەیلەمە شەریکی رسول اللە لە ریسالەیە؟ ئەڵێ نابیستم. ئەڵێ ببڕنەوە. بەردەوامە بێ حەتا ئەمرێ بەدەستی. ئێستاش ناڵێ شاهیدی ئەدەم موسەیلەمە شەریکی ڕەسوڵ اللە لە پێغەمبەریا چونکە کوفرە. چونکە کوفرە. ئەم ئافرەتە کە ئەبیستێ کوڕەکەی ئاوا کوژراوە ئەفەرمێ سوێن بە اللە هەر لەشکرێکی موسڵمانان دەرچێ بۆ یەمامە لەگەڵی دەرەچم. تەمەنی 60 ساڵە. باشە ئوم عەمارە لەمیایە تەمەنی 60 دانە ساڵە خۆی و تاقە کوڕێکی ماویەتی. ئەبو بەکر صدیق ڕەزا و ڕەحمەتی اللە ی لێ بێ دوای رسول اللە صلی اللە علیە وسلم لەشکر ئەکاتە سەر ئەهلی یەمامە. ئەم ئافرەتە خۆی و تاقە کوڕەکەی لەگەڵ ئەو لەشکرە ئەڕۆن. 60 ساڵ عومریەتی. کاکە من ناڵێم شەڕ بکە و بڕۆ شمشێر بوەشێنە و بڕۆ خۆو بخەرە بەر ئەو ناڕەحەتیانە. بابە من پێتەڵێم دین لە خۆتا سەرخە. خۆو خۆو ئاوا شکڵ و شێوەی خۆو وەکو پیاو لە رسول اللە بچۆ. تەبیعەتە تۆزێ پیاوانە لە رسول اللە بچۆ. کورە سەیتەرە بکە بەسەر ماڵ و مناڵەکەتا لەو هەموو کوفر و نیفاق و فەساد و شیرکە بیپارێزە. من ئەوەی پێ ناڵێم خەمت نەبێ. ئەوەم ئەوێ. هەر ئەوەندە. 60 ساڵ عومریەتی. ئەکەوێتە ڕێ قیتالی ئەهلی ڕیددە لە یەمامە یەکێ بوو لە بەهێزترین شەڕەکان، زۆربەی حافظ قورئانەکان لەو کاتەیا شەهید دەکرێن، حەتتا ئیمامی عومەر ئەو کاتە بە ئەبوبەکری سدیق ئەڵێ حافظ قورئانمان کەم بوویەوە قورئان بنووسەرەوە نەوەک هەموویان شەهید کرێن، چونکە حافظ قورئانەکانی ئەوسان پارەیان پێ ناخوارد، پارەیان پێ ناخوارد لە تەعزیە و لە کوێ و لە کوێ و لە کوێ، لە ڕوقیە و لە نازانم چی و ئەم بابەتانەی کە ئەیبینن لە وڵاتان بۆندی پێ بکەن و دەنگ خۆشی دەنگیان بەیان نا چون لە پێش هەموو کەسێکەوە بۆ جیهاد بۆی شەهید بن ئاوا بوون. ئیتر ئەلەوێوە ئەبوبەکری سدیق قورئان کۆکاتەوە لای خۆی ئەینوسێتەوە دواتریش ئیمامی عوثمان هەموو قیڕائەتەکان کۆکاتەوە ئیگنا موسحەف ئەبوبەکری سدیق کۆی کردوەتەوە بە پێشنیاری ئیمامی عومەر و بە هۆکاری ئەوەی زۆربەی سەحابە لەو شەڕەیا شەهید دەبن. ئەم ئافرەتە شەڕەکە حەتا ئاخر دەقە سوێن دەخوا ئەڵێ ئیلا ئەبێ موسەیلەمەی کەذاب من بیکوژم یاخود کوڕەکەم بیکوژێ. خۆی فریای ناکەوێ وەحشی ڕمێکی لێدا برینداریەکا و ئیتر پێش ئەوەی ڕۆحی دەرچێ موسەیلەمەی کەذاب لەعنەتی اللە ی لێ بێ کوڕەکەی ئەگاتە سەری. نوسەیبەی کچی کەعب ئوم عەمارە فەرمێ کە گەشتم کوڕەکەم بە جلەکانی شمشێرەکەی ئەسڕی فەرمێ ئیتر ئۆقرەم گرت. وتم کەذابێک کە ئیدعای شەراکەتی ئەکرد لەگەڵ رسول اللە لە پێغەمبەرایەتیا لەناوم برد بەدەست خانەوادەکەی من لەناو چوو هەر وەکو چۆن لە جەنگی ئوحودا من رسول اللەم پاراست. ئەم ئافرەتە دێتەوە دوا ئەوەی لەو جەنگەیا زۆر برینارە بێ عولەما ئەفەرموون لە جەنگی ئوحود زیاتر برینار بوو ئیتر پەکی ئەکەوێ و لە جێیا ئەکەوێ تا وەفاتەکا. پێش ئەوەی وەفات کا جلێکی جوان ئەهێنن، مڕت، کە جلێکی داپۆشراوی جوانی حیجابە بۆ ئیمامی عومەڕ. ئەوانەی چواردەوری ئیمامی عومەڕ ئەڵێن ئەی عومەڕ بیدە بە کوڕ بە ژنەکەی عەبدوڵڵای کوڕی عومەر ژنێکی زۆر چاکە. فەرمێ سوێن بە خوا یەم بە کەسێ شایستەیەتی. ئەیدەم بەو کەسەی کە رسول اللە صلی اللە علیه وسلم فەرموویەتی پێی لەبارەیەوە. رسول اللە باسی مەوقفی ئەو ژنەی کردەوە بۆ سەحابەکانی لە جەنگی ئوحودا موشریکین چواردەوریان نابووم بە هەر لایەکا ئاوڕمەیایەوە ئوم عەمارە شمشێری وەشا فەرمی دەم بەو ژنە ئەیدەم بەو ژنە ئەوەیە بۆیە نێرێ مڕتەکان نێرێ بۆ ئەو بە دیاری کاتێکیش کە خەریکە وەفاتەکا و ڕۆحی دەرەچێ ئەفەرموون پێی، بەچی دڵت خۆشە ئەی ئوم عەممارە؟ ئەفەرمێ بەوەی کە لە جەنگی ئوحود لێ بووینەوە، ڕەسوڵ اللە صلی اللە علیە وسلم فەرمووی چی داوا ئەکەی داوا کە با بۆ بکەم. چی داوا کردووە؟ پارە، مەنسەب، ئەندام پەرلەمانی، سەرۆکایەتی، لیست، ئەوەی داوا کرد؟ نا. فەرمووی لەگەڵت بم لە بەهەشت. وتی هەر ئەوە؟ وتی بەس ئەوەم ئەوێ. ئاوا بوون سەحابە بە ئیخلاسەوە هەموو شتێکیان ئەبەخشی بۆ ئەم دینە لە پێناوی سەرخستنیە و لە پێناوی اللە جل.